بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی بەێوەی بەڕێز و خۆشەویست شادەبم و یارەکان بەرەو کۆتایی دەڕۆن. سپەی یاری کۆتایی ئۆروپالیگمانەیە، سپەی باسێکی تایبەتمانە بێت سەبارەت بە یاری کۆتایی یۆروپالیگ لە ڕوبەڕوبوونەوەی مانچستەر یونایتد و تۆتنام کە دەبێتە ڕوبەڕوبوونەوەیکی تایبەتمەند و دەبێتە ڕوبەڕوبوونەوەیکی بەهێز. بەڵام ئەمڕۆ ئێمە باس لە ڕووداوەکانی ڕۆژ دەکەین و باس لەو هەواڵانە دەکەین کە زۆرێک لە میدیاکانیان بە خۆیانەوە سەرقاڵ کردووە لە مەرکاتۆی یاریزانان، لە پەیوەستکردنی ناو بەیانەیەکەوە بۆ یانەیەکی تر، لەملاوە بۆ ئەوی تر، ئەم دەڕوا بۆ وێ، ئەم نایەتە وێ، ئەم گرێبەستی نوێ دەکرێتەوە. یەعنی کۆمەڵە بابەتگەلێکی زۆر هەن کە حەز دەکەم زۆر ڕاشکاوانە پێکەوە قسەی لەسەر کەین، چونکە ئێمە قسە لەسەر ڕووداوەکانی ڕۆژ دەکەین. بەڵام لە کۆبوونەوەکەی لاپۆرتا و فلیکەوە دەست پێ دەکەین بەوەی کە هەردوولا کۆکن لەسەرەوەی کە ئەم تیپە پێویستی بە update هەیە و هەردوولا کۆکن لەسەر ئەم تیپە پێویستی بە نوێکردنەوەی زیاتر هەیە و پێویستی بە خەرجکردنی پارەی زیاتر هەیە. وەکو لاپۆرتا خۆشی ئاماژەی پێکرد، ئەڵێ تیپەکەمان نزیک بە 970 ملیۆن یۆرۆ سوودمەند بووە لە وەرزی ئەمساڵ بە کۆی گشتی، بە داهات و بە فرۆشتن و بە هەموو شتێکەوانێ، یعنی پارەکەیان نزیک دەبێتەوە لە ملیارێک یۆرۆ و ئاماژە بۆش دەکات ئەم ملیارە ئەمان هەوڵ دەدەن سوودی لێوەرگرن بۆ زیاتر گەورەکردنی تیپەکە و بۆ زیاتر بەرەو پێشچوونی تیپەکە و بۆ. تەبعەن من هەموو ڕۆژێ دەچمەوە سەر ئەم باسە لەبەروی بۆ بینەر لە دیوە عامەکەی تێبگا لەوەی کە چی خزمەتە و چی خزمەت نییە، چی ڕاستگۆییە کە بە بینەر ئەوترێت، چی پاڵدانەوە و خۆدزینەوەیە لەو بابەتانەی کە باس دەکرێ، چی خزمەتکردنە. سەیری کە جیاوازی بەرشەلۆنەی ئەمساڵ، یەعنی ئەمساڵ بەرشۆنە چی کردووە؟ تەنها و تەنها چامپیۆنزلیگی نەبردووە، کە چامپیۆنزلیگەکەش یەک هەنگاو لە گەیشتن بە یاری کۆتایی چامپیۆنزلیگ دوور بووە، یەک هەنگاوی بچووک. یعنی ئەگەر سێ خولەک خۆ ئەم تیپە ینی بگەڕایەتەوە دواوە، بەرگریەکی چڕی بکردە، ئێستا ئێمە باسمان لە بەرشۆنە کرد بۆ یاری کۆتایی چامپیۆنزلیگ و کەسیش باسی لە مەرکاتۆی بەرشۆنە نەکرد. بەڵام تەنها ئەمەندە ڕوویداوە ئەوەتا باس لە نوێکردنەوەی یاریزان ئەکرێ، باس لەوە دەکرێ بەڵێ قوتابخانەی لاماسیا بۆ بەرشەڵۆنە زەرورە، بەڵام لاماسیا بە تەنها ناوگەینەتە مەنزڵەکە، لاماسیا بە تەنها ناتوانێ بەردەوامی پێوە، لاماسیا بە تەنها ناتوانێ بخاتە سەرەوەی ئەوروپا، بەڵکو تۆ پێویستە لەگەڵ ئەمانە کۆمەڵە یاریزانی ئەزموندار تێکەڵ بکەی. لە هەنێ حاڵەتی یارییا تۆ پێویستت بەو خوێنانەیە، پێویستت بەو گەنجانەیە، پێویستت بەو لاوانەی لاماسیایە کە هاوکاریت بکەن، بەڵام لە هەمان کاتدا تۆ بۆ پێکرانی گشتی ئامانجەکە و پێویستە بە یاریزانی ئەزموونە تێکەڵیان کەی، پێویستە بە هاوکاری ترە، پێویستە بە یعنی من ئەم کاری لاپۆرتا و فلیک بە کارێکی زۆر سەرکەوتووە زان، چونکە تیپ ئەبێ میشە بیری لای update بێ، ئەبێ هەموو ساڵێ تۆ گۆڕانکاری کەی، ئەبێ هەموو ساڵێ تۆ هەڵسەنگاندنی یاریزانەکانت بکەیتەوە و پێداچوونەوەیان بۆ بکەی و کامەی ئیزافەیە بۆ تیپەکەت، بزانی لەو ساڵەدا لە چی نوقسانی هەیە، تۆ بێی کارگێڕی سەرکەوتوو، سەرۆکی سەرکەوتوو، ڕانەری سەرکەوتوو ئەو ڕایەنەرەیە کە هەموو هاوینێک کۆتایی هات هەڵسەنگاندنی هەموو یاریزانەکانی دەکاتەوانێ و بەپێی ئاست و توانا و هێزیان بۆ وەرزی داهاتوو هەڵسەنگاندنیان بۆ دەکاتەوە و داوای ئەو گۆڕانکاریانە ئەکات کە بێ بە ئیزافەی تیپەکەی. پێداگریی هانزی فلیک لە هاوینی ڕابردوو لەسەر گرێبەستکردنی دانی ئۆڵمۆ شتێکی زۆر زۆر شاز بوو بۆم ڕانەرە، چونکە ڕاستە ئۆڵمۆ چەند جارێک تووشی پێکان هات لە وەرزەکە، بەڵام لە کۆی گشتی فریای ئەو فکرەی فلیک کەوت، فریای ئەو شێواز یاریکردنەی فلیک کەوت و توانی هاوکارێکی باشی بەرشەلۆنە بێ. بۆیە من ئەمە بە شتێکی باش ئەزانم ئەم کۆبوونەوەی لاپۆرتا و فلیک و بڕیاردان لە update کردنەوەی تیپەکە شتێکی باشە و من ئەوەشت پێ دەڵێم، سەیرکەن تۆپی پێ تۆپی پێ ئەوە نییە کە تۆ تەنها یاریە کۆتایی بێ، ئەمە ئامانجی تۆیە لە سەیرکردنی یاری، ئەمە حاڵەتێکی ترە، بەڵام ئێمە کە باسی بەرشەلۆنە ئەکەین لە تۆ باسی ناکەین، من لە ئەحمەدەوە باسی بەرشلۆنە ناکەم، لە مەحمودەوە باسی بەرشلۆنە، من باسی واقعیەتەو بۆکەم کە لە خودی بەرشلۆنە ئامانجەکەی، باسی واقعیەتەوە بۆکەم کە کارگێڕی بەرشلۆنە ئامانجێتی، باسی ئەو واقعیەتەوە بۆکەم کە یاریزانەکان خەونیانە. تۆ خۆت چۆن باسیەکەی ئەمە بابەتێکی ترە. من کە لە دیوی تۆ، من کە پێ دەڵێم. چامپیۆنزلیگ بەدەست نەیەنی تۆ لە گەورەکانا یەعنی کێشەت هەیە یا بۆ نمونە خوێندنەوەت بۆ ناکرێ ئەوەتا هانزی فلیک و لاپۆرتا ئەوەیان سەلماندووە هاتوون هەردووکیان بە ئاشکرا ئەڵێن ساڵی داهاتوو هەوڵ بۆ نازناوی گەورەترین ئێ تۆ بەس چامپیۆنزلیگی نەبردووە خۆی چیتر نە یەعنی معنی هیچ نەماوە نەیکی ئەمساڵ لە کلاسیکۆ و لە بردنەوەی بایەر و لە هەموو ئەمانەت کردووە بۆیە من دایم لە کێشەی باسکردنمە یعنی بۆیە لەگەڵ هاوڕێکانم کاتێک گلەیی یەک دەکەن لەوەیە باسەکەن من لێوە باسەکەم لە مێوە باز ناکەم من لە ڕۆحێتیان دەربوونەوە باز ناکەم بۆیە دایم کێشە لە گلەیە و دۆخانەیە هەیە جا ئەمە سەبارەت بە بەرشلۆنە پرسێکی گرنگە کۆمەڵێ هەواڵ بڵاو دەبێتەوانێ فلۆریان ڤێرتز بۆ ڕیاڵ مەدرید، فلۆریان ڤێرتز بۆ مانچستەر سیتی، فلۆریان ڤێرتز بۆ بایرن میونخ، ئەوە وا، ئەوە وا، ئەوە وا. تەبعەن من زۆر دەمێکەوەم پێ وتون، وتومە بەداخەوە بینەری ئێمە خۆی وای لە خۆی کردووە کە بەو جۆرەی لێی بێ. تۆ چەند ساڵێکە سەیری تۆپی پێیەکەی، چەند ساڵێکە ئەزموونت لەگەڵ تۆپی پێیا هەیە. من ئێستا لە کۆی گشتی بینەرەکانم لەوانەشی کە قسەیان لەگەڵاکەم هاوڕێم هەیە لە من شارەزاتر نەبێ لە من کەمتر نییە توانایەکی لە ڕادە بەدەری هەیە زانیارێکی زۆر زۆر باشی پێ معلوماتی زۆر باشی پێ متابعێکی زۆر زۆر باش بڕوا بکە هیچ جیاوازیەکی لەگەڵ منا نییە تەنها فەرقەکەی ئەوەیە من لە شاشەیەکەوە دەرەکەوم ئەو دەرناکەوێ ئەو خەریکی کاری کاسپی خۆیەتی بەس بۆ حەز و خولیاکەی خۆی سەیرەکە فەرقەکەمان بەس ئەوەیە بەس کاتێ تۆ دێی کەسێ پیرۆزەکەی دانیشی باوەڕ بە هەواڵی ئێمەکەیت و باوەڕ بە هینی ئەوەکەیت و باوەڕ خۆ وا لە خۆتەکەی خۆت ئەم دۆخە تووشی خۆتەکەی خۆت وا لە خۆتەکەی کە تۆ بخەڵەتێنرێی کە تۆ بە لاڕێدا بدرێی. بۆیە من هەمیشە ئەم ئامۆژگاریەم هەیە ناڵێم وەرە بە گوێی من کە نا من پێت ئەڵێم من بەم لەجێ پێت دەڵێم ئەڵێم تۆ بە هێندەی من لە تۆپی پێکە شارەزای هێندەی من لە دۆخەکە زانی و هێندەی من متابعەکەی ئێ تۆ خۆ دەو ڕێگەی هەڵەبژێری کە یاریت پێ بکرێ ئەم هەواڵە هەیە و ئەمە کاکەوە چووە ئەوێ و ئەمە چووە ئەوێ و ئەمەوە طبعا من لە چەندین ساڵەی سەیرکردنی یاریمە بە کۆی گشتی ئەوەی کە شۆک بوو بێ شۆک شتی چاوت شت هەبوو بۆ نمونە ڕۆناڵدۆ کە دوای چامپیۆنزیەکە وتی لە ڕیاڵ مەدریدا ڕۆم و لەگەڵ پیرێز جیا بۆ چوە یۆڤانتۆس شتێکی نامۆ بوو بەڵام شتێکی شۆکێکی ئەونە گەورە نەبوو. یعنی زۆر گرێبەسی ترێ ڕیڤاڵدۆ کە وتی بەرشۆنە جێڵم هاتە میلان ڕۆناڵدینۆ کە گواردیۆلا وتی نامەوێ هاتە میلان ئیبراهیمۆڤیچ یەک ساڵ لە بەرشۆنە یاری کرد سەر ڕاونەوە ملیۆنی پیرا هاتە میلان یعنی کۆمەڵێ شت هەبووە لە تۆپی پێیا کە ئێمە تەسەور نەکرا بچوونە دەرەوەی بێکام و ئەها ئەمانە هەمووی کۆمەڵێ بابەت بوون لە هەواڵا کە ڕەنگە کاتی خۆشی باس کرا بۆ ئێمە شتێکی یعنی تایبەت بەڵام هەواڵی شۆک ئەوەی کە بەدەر لە لە عەقڵیەت ڕووی دابێ تەبعەن من سەرەتا یەکەم شت کە لە تۆپی پێیا پێی ئاشنا بووم ڕۆشتنی فیگۆ بوو لە کاپتنی بەرشەلۆنەوە بە پەیوەندیکردنی بە ڕیاڵ مەدریدەوە کە بەڕاستی من ئەوەی یەکەم شۆکی تۆپی پێم بوو کە بینیم یەکەم شۆکی تۆپی پێ بوو کە بینیم کاپتنی بەرشەلۆنە پەیوەندی بە ڕیاڵ مەدریدەوە کا با سەراحەت پێ بڵێم دوای ئەوە هەموو ئەو ڕووداوانەی ڕوویان ناوە هیچی شۆک نەبوو بۆ من بە درێژایی 19 ساڵ بۆ 20 ساڵ هیچی ڕووداوێکی دیکەش شۆک بوو بۆ من ئەو کاتەی کە لاپۆرتا و مێسی و بەرشەلۆنە لێک جیابوون یعنی بەڕاستی من پێت ئەڵێم ئێستەش یعنی من کە هەنێ جار بیرەکەمەوانێ چۆن لەو دۆخە و لەو بارودۆخەیە تەبان ئێمە بەڕووی ئەوەی کە ناو ساحە و یاریگا و شتەکانە بینی یەک ئێمە نازانین لە پشتەوە چی ڕۆیە کۆم ڕووداوەکانی پشتەوە کۆمەڵە شتی زۆری تیا کە ئێمە ئاگامان لێ نییە ڕۆشتنی میسی لە بەرشەلۆنە یەکێکی تر بوو لەو شۆکە وەرزشیانەی کە من بینیومە لە لە مێژووی سیرکردن بۆ یاری تۆپی پێ یعنی لە ڕووی هەواڵەوە من باسی هەواڵیت بۆ ئەکەم یەکێکی تر لەو شۆکانە لە دوایەوە پەیوەندیکردنی ڕۆناڵدۆ بوو بە خولی سعودیەوە ینی بەڕاستی وەش بۆ من مای شۆک بوو ئەم ئەم سێ ڕووداوە لای من لە هەواڵا شۆکێکی زۆر زۆر گەورەن. جا ئەمە پەیوەستیەکەم بە چیەوە؟ پەیوەستیەکەم بە هەواڵی مێرکاتۆ فلۆریان ڤێرتزە ڕۆژە و نای بەیەکەوە دەبەستێت تۆ پێویست ناکات دانیشی ڤێرتزە بەستێتەوە بە ڕیاڵ مەدریدەوە تۆ دانیشی وەکو فلۆرنتینۆ پێرەس خەمی ڕیاڵ مەدرید بێ یا وەکو گواردیۆلا خەمی هێنانی فلۆریان ڤێرتز بێ. شتی وا نابێ کاک. بابەتەکە لێرەوەیە هەنێ هەواڵ هەیە. بۆ بۆوەیە کە پڕفرۆشی لە ڕۆژنامەکە بۆ ناوهێنانە بۆوەیە یعنی ئێستا من هەر بۆ خۆم بۆ خۆم کارمەندیم لە کەناڵی ئاسمانی پەیام ئێستا لە ناو هەواڵە وەرزشیەکانی پەیامە من ئەتوانم هەواڵێکت بۆ دانێم خۆم دروستی بکەم و تۆش وا لێ بکەم چیتەوە ناو هاوڕێکانە بڵێی پەیام وای وت. من ئەتوانم ئەوە بکەم بەس منەوە لەگەڵ بینەرەکەمان ناکەم بەس خەڵکی تر بۆ پرفرۆشی ئیش و شتەکانی ئەیکا بۆیە تۆ لەوە ڕۆشنبیر تر بە باوەڕ بە هەموو هەواڵێ بکەیت سەبارەت بەمەی یۆرگن کڵۆپ تاوان ئەگەر بچمە سەر ئەمەی یۆرگن کڵۆپ کە پەیوەست کراوە بە تەبعەن من ئەمە بۆ چۆنێتی تێگەیشتنی هەواڵمە کە تێتان بگەێنم لەوەی ئەم هەموو هەواڵانە ڕوێن هۆ ڕەنگە جارێ درۆ بەڵام من وەکو پێم وتن ئەم سێ شۆکە هەبوو بۆ من کە هەرگیز باوەڕم بە ڕوودانی نەکردووە و هەرگیزیش یعنی لە خەیاڵمان نەبووە ڕۆژێ من ڕووبا بە تایبەتی ڕۆشتنە دەرەوەی مێسی لە بەرشەلۆنە. بە تایبەتی لێکجیابوونەوەی میسی و بەرشەلۆنە لە یەک، بە تایبەتی ڕۆشتنی ڕۆناڵدۆ بۆ سعودیە، یانی ئەمانە بە جدی من شۆک بوون لە یۆرگن کڵۆپ ئەچێتە ڕۆما. با ئێمە بێین لە ڕووی وەرزشیەوە هەڵسەنگاندنێ بۆ دۆخی یۆرگن کڵۆپ بکەین. با بزانین تەبعەن لێرەدا ئەگەر بۆ نمونە بۆ نمونە من ئێستا سەرلەبەری هەواڵی ڕۆشتنی کڵۆپ بۆ ڕۆما بە شتێکی پڕوپاگەندە و شتێکی هیچ ئەزانم. بەڵام ئەگەر ئەمە ڕوویدا با ئەمە باس لەمەش بکەین ئەگەر ڕۆشتنی یۆرگن کلۆپ بۆ ڕۆما ڕووی تەبعەن من پێم وتی وەکو وتم سەرلەبەری بە شتێکی نادروست دەزانم هەر درۆ دەلەسێ ئەزانم ئەگەر گریمان ئەمە ڕوویدا من لە چیەوە ئەڵێم باوەڕ بە هەواڵ ناکەم هەر شتێ و من شتێکی تایبەتمەندی خۆی بۆ وەرەگەم من بۆ کلۆپ بۆ ڕۆما بۆچی پێ دەڵێم ئەمە هەر درۆ دەلەسێ شتی وا ڕوونە بۆ لەبەر من بیرەکەمەوانێ ساڵێ بەر لە ئێستا یۆرگن کلۆپ لە نیوەی ینی لە مانگێکی 2024 وتی منی تر وزەم نەماوە لەگەڵم تیپەیە پاش 9 ساڵ کارکردن توانام نەماوە لەگەڵم تیپەیە کۆتایی وەرز ڕانەرایەتی لیڤەرپوڵ بەجێیەڵم و پێویستەکە یەکێکی تر بێ update ی ئەم تیپە بکە. کەواتە یۆرگن کلۆپ پیاوێکی ڕاستگۆ پیاوێکی جوان لە ناو وەرزشە هاتووە ئەڵێ لە کارکردن ماندوو بووم پامەکەی بەم جۆرەیە ئەڵێ من وزەم پێ نەماوە لەگەڵ ئەمە بەردەوامم ئەبەم شێوەی لیڤەرپوڵی بەجێهێشتووە تەنانەت ئەونە دڵسۆزی لیڤەرپوڵ واگای لە کارگێڕی یانەکە بوو واگای لە هەڵبژاردنی سڵۆت بۆ بەڕانەری داهاتوو کەواتە کلۆپ خۆشەویستیەکی زۆر زۆری بۆ لیڤەر هەبوو ئەگەر ڕاستی نەکردایە ئەم لێدوانی نەدەدا چونکە خۆتان زان کلۆپ یەکێک بوو لەو کەسانەی کە لە ڕانەری داهاتووی لیڤەرپوڵیشا ئاگادار بوو ئاگای لە وازعەکە بووە ناڵێم خۆی دەستنیشان کردووە بەس پێ دەڵێم ئاگاو لە دۆخی وەزعەکە بووە کەواتە ئەم لێدوانەی کلۆپ ڕاستەقینە بووە کە داوێتی لەوەی وزەم نەماوە لەگەڵ ئەم تیپە باش ئەی بەدوایە ئێمە پاش تەواوکردنی ئەم وەرزە گەرچی لە درێژایی وەرزەکەیا ڕانەراتی تیپمان نەبوو، کڵۆپ هەر وتی من وازم هێناوە و دواترش چوو گرێبەستێکی لەگەڵ کۆمپانیای ڕید بۆڵا کرد. ئێ خۆ هاوین ئێمە دەمانزانی ئەنچلۆتی ئەم ساڵە ڕوا. ئەکرێ ڕیاڵ مەدرید لەوەی کڵۆپ ئەگەر لە بازاڕەکەیا بووبێ بیری لە یۆرگن کڵۆپ نەکردبێتەوە؟ شتی وا مەعقولە؟ ئەکرێ بایرن هەوڵی بۆ کڵۆپ نەدابێ؟ ئەکرێ یانەیەکی وەکو میلان ئەگەر کڵۆپ لە بازاڕە بێ بیری لێ نەکاتەوە؟ یانەیەکی وەکو یوڤە کە کڵۆپ لە بازاڕە بێ بیری لێ نەکاتەوە؟ ئەکرێت شتی وا؟ یعنی ئەگەر ئێمە لە ڕووی کارگێڕی و لە ڕووی پارە سەرفکردنەوە وەری بگرین هەموو ناوانەی هێنام لە ڕۆما زیاتر پارە سەرفەکەن کامە گرێبەستی گەورەی ڕۆمایە؟ دیارترین ئەو گرێبەستانەی ڕۆما کە کردوێتی لە ماوەی ڕابردووە هێنانی پاوڵۆ دیباڵا بووە لەگەڵ هێنانی هۆمەڵسا، ڕاستە دۆڤبیکی بە گۆڵکاری خولی ئیسپانی هێناوە، بەڵام ئەمانە وەکو ناو من پێ دەڵێم هەردوو گرێبەستەکە بە ئازاد مۆرکراون، بە گرێبەستی ئازاد. بۆیە ئێمە باوەڕ بە شتێکین کە لە مەنتقەوە نزیک بێ، گەر سەریش بگرێ ئەمە کەواتە هەموو ئەم شتانەی ڕوویان ناوە درۆیە بۆ سیاسەتێکی ڕاگەیاندنی و سیاسەتێکی هەڵخەڵەتان بۆ هیچی تر یعنی من حەز دەکەم بینەری ئێمە وەکو پێم وتن و دووبارە پێتان ئەڵێمەوانێ ئێوە وەکو منوان هیچ فەرقێکتان لەگەڵ منانە خۆت هەڵیەبژێری لەوەی کە تۆ هەڵخەڵەتێنرێی یا تۆ دروستی ڕیازە وەرگری. جیاوازی من و تۆ ئەوەیە من لە شاشەوە دەرەکەوم تۆ لە ماڵەوە سەیری شاشەکە کەیت و سەیری منەکەی. پێویست ناکا خۆمان بکەین بە عیملاق و خۆمان بکەین بە فەیلەسوف و بەخوا شتی وانی. بەخوای گەورە و هەواڵەی من ئاگام لێتی تۆش ئاگات لێیەتی. ئەو یاری من ئەیبینم تۆش ئەیبینی. کۆمەڵێ وردەکاری هەیە ڕەنگە من بچم بە دوای تۆش ئەتوانی بچی بە دوای بەس ڕەنگە خۆت تاقەتت نەبێ دانیشی ئاوا حەز بکەی یەکێ بە بارودۆخەکان هەڵخەڵەتێنێ. ئەو بابەتی یۆرگن کلۆپم بە نمونە بۆ هێنایتەوە بابەتی بەرشڵۆنەشم بە نمونە بۆ هێنایتەوە. من لە دۆخی ئێوەوە قسەو بۆ ئەکەم لە دۆخی هاندەریەوە قسەت بۆ ناکەم. تۆ خۆت بڕیارەی لە دۆخی هاندەریەوە وەریەگری یا لە دۆخی بەرشەلۆنە وەریەگری. یعنی من ئەم قسەی و ئەم دێڕەش ئێڵێمانێ لەبەرئ قسەیەکی زۆر زۆر باو هەیە لەوەی کە هەمووان ئەڵێن ئەڵێن بەس لاماسیا یا بەس ئەوە بەس ئەوە بەس ئەوە بەس ئەوە. بەڵێ قوتابخانەی لاماسیا گەورەترین قوتابخانەی تۆپی پێیە، گەورەترین قوتابخانەی پێگەیاندنی یاریزانە. دروستکردنی یاریزان و پێگەاندنی یاریزان. بەڵام من پێم وتووی چی؟ وتوومە ئەگەر چامپیۆنزلیگت دەستەبەر نەکرد تۆ لە ڕیزی گەورەکانا نابی. تۆڵی من چێژمەوێ تۆڵی من موێ تیپەکە ماسێکی بەرزی پێشکەش کرد ئێ ڕاستەکەی بۆ تۆ هاندەر تەواو بەس بۆ لاپۆرتا تەواو نییە بۆ هانزی فلیک تەواو نییە بۆ هاندەری ناو ئیسپانیا تەواو نییە بۆ یاریزانەکانی بەرشۆنە خۆی تەواو نییە ئەو ئاستە سەرسوڕێنەرەی ئەمساڵی کە یاریزانەکانی بەرشۆنە گوناح بوو چامپیۆنز لیگ نەبا بە جدی ئەوەی ئەمساڵ کردی بەرشەلۆنە گوناح بوو نەچێتە یاری کۆتایی چامپیۆنزلیگ و براوەی چامپیۆنزلیگیش نەبێ ئاوا کارەکەی فلێک کۆتایی هاو ئاوا وەرزە زێڕینەکەی لامین کۆتایی هاو ئاوا وەرزە بەپێزەکەی ڕافینا کۆتایی هاو ئاوا ئاستە ناوازەکەی پیدری بە کۆتایی هاو بەبێ ئەوە لە قیمەتی یەتە خوارەوانێ بۆیە وەکو پێم وتی ئەم کۆبوونەوەیە و ئەوەمەی کڵۆپیشم بۆ باسکردی لەبەروی کە تۆ خۆت بزانی چی دەکەی و چی گوێ لێ دەگری و و چۆن لە شتەکان حاڵی دەبی لەوەی کە هەیە تاوان ئێمە هەمومان پێکەوە جوای هەمووشی خزمەتکردن پێکەوە شتێکی تایبەتمەندی خۆی تەبان ئەمڕۆژ کۆمەڵە یاری گرنگمان هەیە لە پریمەرلیگ پێم وابێ هەندێ لە comment هاتووە با جوابی ئەو comment انە بەمەوانێ دواتر باسی یاریەکەی ئەمڕۆی سیتی ئەکەم و گرنگی ئەم یاریە بۆ گەیشتنی سیتی بە چامپیۆنزلیگ. کاک ئاکۆ ئەڵێ ئایا ئەو چوار کلاسیکۆی بەرسەی لە ڕیاڵی بردەوە هۆکار بووە ئەوەی بەرشە هەڵسێتەوە یان پەیوەندی بە کلاسیکۆوە نییە خۆی تیپێکی باشی دروست کرد بەرشەی ئەمساڵ؟ تەبعەن من چەند جار کاک ئاکۆ بەرنامەشمان کرد وتومانە کەس چاوەڕێ ئەمەی لە بەرشلۆنە نەکردوە ئەمەی کە هەیە بەپێی سروشتی تۆپی پێ وەرزێکی تەقینەوەیە ینی پێمانەڵێ چاوەڕێ بن بەرشەلۆنەیەک لە ڕێ یعنی ئەگەر بەرشۆن ئەمساڵ چامپیۆنزلیگیشی ببردایە گرنتی نیە تۆ بێی خوێندنەوەی وەرزشی بۆ بکەی بڵێی بەرشۆنە ساڵانی داهاتووش وابێ نەخێر بە هیچ جۆرێ ئاستی یەک ساڵ پێوەری تەقیمی تیپ نیە هی ڕایەنەر نیە هی یاریزان نیە بەڵام ئاماژەیە زەنگێکە لێ دراوە بۆیە ئێستا بەرشۆن ئەم ساڵە و زەنگی لێدا ئەو زەنگەی لێداوە بە کلاسیکۆکان و بە بردنەوەکان و بە هەموو شتێکی تر. ئێمە ساڵی داهاتوو پێویستمان بەوەیە بزانین ئایا ئەمە تەقینەوەیە یا بیلفعل ئەم قسەی جەنابتە بەرشەڵۆنە تیپێکی بەهێزی بۆ داهاتوو دروست کردووە چونکە ئێستا بەپێی سروشتی واقعی باسکردنی تۆپی پێ ئەبەمە دەوترێت تەقینەوەی لە ڕادەبەدەر. ئەمە پێ وترێ یانی شتێکی شۆکی یاریزانەکان، شتێکی شۆک کە بەدەر لە پێشبینەکان، وەکو چۆن ئەوەی کە فیلاس بواش ڕانەرایەتی چێڵسی بەجێهێشت، دی ماتیۆ و سەرکردایەتی ڕیمۆنتادای بەسەر ناپۆلی کرد و سەرکردایەتی چێڵسی کرد بۆ بردنەوە لە تیپەکەی گواردیۆلا لە بەرشەلۆنەکەی گواردیۆلا چووە یاری کۆتایی چامپیۆنزلیگ لە نێو یاریگای ئالیانز ئەرینا گۆڵی یەکەمی لێکرا، گۆڵەکەی کردەوانێ و لە ئیزافیشا پەنارتی لەسەر دروست بوو، پەنارتی لەدەست درا و چامپیۆنزلیگەکەی دەستەبەر کرد، بەڵام ساڵی دوای جەنگ بۆ ئەمە تەقینەوە بوو لە چێڵسیا ڕوویە. تۆخێڵ لەگەڵ چێڵسی لە ساڵی 2021 عەینەن شت، یاریزانەکانی چێڵسی دوای وای لیا و نەگەیشتە چامپیۆنزلیگ. یانی تیپەکە وای لیا و لە ڕکابەری یانی لەوەی کە لە چامپیۆنزلیگ و ڕکابەری پریمەرلیگا ڕکابەری گەشتن بە چامپیۆنزلیگ یەکرد. ئەمە تەقینەوە بوو لە چێڵسی. بۆیە هەموو ئەم ئەنجامانی یەک وەرزە ئەبەو جۆرە ئەڕوا. یانی ئەم هەڵسەنگاندنەی بۆ کرێ ئێمە وەرزی داهاتوو پێویستمان بە دوو بۆ سێ ساڵمان پێویستە بۆی کە شاهیدی بۆ ببین. ئای قسەیەک هەیە لەسەر هانزی فلیک ها من خۆشم چەند جار کردوومە پێمان وتووە ڕایەنەری کۆرۆنا شەش نازناوەکەی لە کۆرۆنا بر ساڵی دوایەوە هیچ لە ئەڵمانیاش هیچ ئەو تەقینەوەیە. ئێستا فلیک هەم بە دوایەوە ئەوێ پێمان بڵێ ئەوە تەقینەوە نەبووە، هەمیش بۆ بەرشلۆنە چاوەڕێ بۆی ئەوە تەقینەوە نەبێ. کاک محەمەد ئەکرەم ساڵی داهاتوو هەڵبژاردنی سەرۆکایەتی بەرشەلۆنەیە، پێم وایە لاپۆرتا لەبەر مەنسەبەکەی خۆشی بێت دوو تا سێ یاریزانی باش ئەگوازێتەوە، کارێکی زۆر زۆر باشەکە، تیپی سەرکەوتوو، کارگێڕی سەرکەوتوو، سەرۆکی سەرکەوتوو ئەبێ هەمیشە update بۆ تیپەکەی بکا، ئەگەر تیپەکەی چامپیۆنزلیگیشی ببردایەتەوە پێویستی بە update ە بۆ نوێکردنەوەی تیپەکەی، چونکە ئەو شێوازە یاریکردنەی فلیک، ئەو مامەڵەی فلیک وا دەکات یاریزان زۆر زۆر ماندوو بێ و چاوەڕوانکراوە بەرشلۆنە لە وەرزی داهاتوو پێکان زیاتر بەرۆکی یاریزانەکانی بگرێت، چونکە ئیتر بەرەو ماندووبوون ئەڕۆن، بۆیە update کردن بۆ بەرشلۆنە لە هەموو تیپێکی دیکە زەروورترە، چونکە ئەم تیپە جوانە شایەنی ئەوەیە کە چەند ساڵێ بەردەوام بێ. کاکە کاری سڵاو لە تۆ کاک مەسرور. کاک مەسرور بە تەکیدی تر خۆ هەواڵە بێ باس کرێ نام لەگەڵەوە نیم هەواڵ باز نەکرێ بەڵام سەری خەڵکی پێ باز نەکرێ کاک مەسرور ئەڵێ باسی هەواڵ ڕۆشتنی یاریزان با هەواڵ باس کە بڵێم ڕۆشتەوە بەس مەیە تەحلیلی بۆ بکەم گونجاو ئەو وایە و ئەو وایە و ئەو وایە. نا ئەمە ڕاست نییە ئەمە بە لاڕێدا بردنەکەی ناوەکو هەواڵەکە خۆ هەواڵەکە ئەڵی فڵان کەس بڵاوی کردوێتەوە خۆ هیچی هەواڵی گیرفانی خۆت نیە تۆ ئەڵێی فڵان کەس بڵاوی کردۆتەوە بەس هەواڵە هیچی تر بەڵام تۆ بێ لەوە تێبگەی ئەم هەواڵە تا چەند لە واقعەوە نزیکە یانی ئاوا خوێندنەوە بۆ هەواڵەکە بکەی ئینجا بێ شیکاری بۆ بکەی من کێشەم لەگەڵ ئەو شیکاریە کە بەبێ خوێندنەوە بۆ هەواڵەکە ئەکرێ. بەهێز گیان ئەڵێ برا تۆ ئاسنی ساردە کوتی دنیا وابووە هەر لەوەتەی دنیا هەیە شتی پوچ مشتەری زیاترە سەری خۆت مەیەشێنە کەس بە قسەی تۆ ناگۆڕێ من داوای گۆڕینم نەکردووە داوای ئەوەم کردووە کە بە گەورە خۆ ینی لەگەڵ ڕێز و حرمەتم بۆ بەسم لە تۆ نییە وەسم لە بەشێکە لە خەڵکی دەست خۆش بێ وتەکەی تۆ 100% تەواوە بەڵام من حەز دەکەم ئەوەی کە بینەرمانە خۆی زۆر بە گەورە ببینێ و خۆی بە ئاستی من ببینێ بەشکە بزانێ کە گوێبیستی چ هەواڵە بێ خۆی بە چ شتێکەوە سەرقاڵەکە تەنها مەبەستمە بەهێزیان مامۆستا داود دەڵێ سڵاو ڕانێری زۆر گونجاوە بۆ ڕۆما لە هەموو کەس ئەی تاوان ڕانێری ڕانێرێکی گونجاوە کاک حەسەن ئەڵێ کاک محەممەد بۆ ئەڵێن کێ کردی و کێ خواردی مەبەستم لە چاڤی کردی و هانزی خواردی ئایا تا چەند لەگەڵ ئەم قسەی وەڵا بە هیچ جۆرێ لەگەڵ ئەو قسەیە نیم هەموو ئەوی کە بەرشەلۆنە بەدەستی یەنێ لاپۆرتایە هەموو مێژوە گەورەی کە لە بەرشلۆنە دروست بووە لاپۆرتا بناغەکەی داڕشتووە و دواتر ڕۆناڵدینۆ ڕیکار و دواتر مێسی و گواردۆلا ئینیەستا و چاڤی ئەمانە مێژوەکەی بەرشەلۆنەیان گەورەتر کرد. ئەم بەرشەلۆنەی ئێستەش کە دروست بووە لاپۆرتا چەند ساڵە ئیشی لەسەرەکا و لاپۆرتا هەوڵی بۆ داوە و لاپۆرتا بارودۆخی دارایی و کارگێڕی یانەکەی ڕێککردۆتەوە و هەر لاپۆرتا بووە کە لەسەر کومانی ئیجبار کردووە کە پشتی بە لاماسیا ببەستێ و هەر لاپۆرتا بووە بە چاڤی وتووە کە ئەبێ پشت بە لاماسیا بەستی. و هەر لاپۆرتا بووە هەمان قسەی بە فلیکیش گانۆتەوە وتوێتی ئەبێ پشت بە لاماسیا بەسی واتە یاریزانەکانی لاماسیا نابێ پشت گوێ بخەی وازحە ئیتر هەر ڕایانەرە و لەژێر ڕێنمایەکانی لاپۆرتا ئیشی خۆی کردو هەر یەکەو بە جۆرێ توانیوێتی ئیشکە ئیشی هیچ کەس پەیوەندی بەوی ترەوە نییە ئەم قسەیە زۆر زۆر نامەنتقیە. فەرمانەکە لە سەرەوە داگی ئەها من بۆ ئەنچیلۆتی پێتان ئەڵێم بۆ ڕیاڵ مەدرید ئەڵێم کاکە هاندەری ڕیاڵ مەدرید ئەوی و ئەوی کاکە ئێمە شێوازێکی یاریکردنمان هەیە هەموو یاری ڕیاڵ مەدرید بەم شێوازە یاری کا ئەی ئەنچیلۆتی هاتە کۆنگرە ڕۆژنامەنووسەکەی وی کاکە ڕیاڵ مەدرید پێم ئەڵێ ئەڵێ یاریم بۆ بەرەوە پێم ناڵێ بەو جۆرە یاریم بۆ بکە سەرۆکەکەم داوای ئەوم لێکە ئەوانیش چاڤی و کومان و فلیکیش سەرۆکەکان داوای ئەوەی لێ کردوون پشت بە لاماسیا بەستن و ڕکابەری پاڵەوانێتیەکان بکەن، ئیتر هەر ڕایەنەرە و بە جۆرێک لە ژێر ئەم ڕێنمایانە کاری خۆی کردووە. کاکە ڕەواڵێ بڕاو سەرنجت لەسەر ئیدارەی مان یو کاکە بارودۆخی ئەیسی میلان زۆر کاکە ڕاو من لە بەرنامەیەکی تریش باسم کرد میلان لەلایەن برلۆسکۆنیەوە فرۆشرا بە خاوەندارانی چینی. خاوەندارانی چینی بە پارەی ئەمریکا میلانیان کڕی و ئیفلاسیان کرد، بانقە گاو دەستی بەسەر میلانا گرت. دوای دووبارە فرۆشتن لە میلانەوە لەلایەن ئەو بانقەوە بۆ بانقێکی تر دەستی پێکرد. کۆمپانیای ڕێدبێر ئێستا کەس نازانێ ئایا ئەوێ ئیسفادە لە میلان کا یا ئەوێ دیوە وەرزشیەکەی میلان هەڵ بەرە پێ بدا. ئەمانە هۆکاری خراپ بوونی میلان. بەڵام قەزیە مانچستەر یونایتد شتێکی جیاوازە. مانچستەر یونایتد زۆر گلەی لە بنەماڵەی گلایزلەر ئەکرێ، بەڵام من پێم وایە بنەماڵەی گلازلەر. هیچ درێخییەکیان لە دۆخی مانچستەر یونایتد کردووە، هەر ڕاهێنەرێک هاتووەتە سەر ئەم تیپە داوای هەچ یاریزانێکی کردووە بۆی کڕاوە، هەر ئەو کاتەی ئیدوارد لە تیپەکە دوورخرایەوە لە دوای ڕۆشتنی فێرگسۆنەوە مانچستەر زیاتر بەرەو داڕمان ڕۆی، مانچستەر زیاتر بەرەو وێرانەیی ڕۆی کە یەعنی دۆخەکان لە مانچستەر شتێکی ترە، بۆیە بارودۆخی میلان و مانچستەر پێکەوە هەڵناسەنگێنرێ. کاک فەرمان بەخوا من نازانم من نە بریکاری فرێتسم نە ڕۆمانۆم ڤێرتسم نە بریکار نە ڕۆمانۆم بێت لە ڕیاڵ ئەو کاتەی هاتە ڕیاڵ مەدرید قسەی لەسەر ئەکەین بەس پێم وایە پێم وانیە ئەمە با دۆخێکی ترە کاک ئەردی ئەڵێ دەنگ و باسی ڕۆناڵدۆ وەڵا ئەوەی ڕۆناڵدۆ ئەوەی من پێم وابێ لەسەر ڕۆناڵدۆ تەنها هەواڵەوەی کە لە نەسرا ئەم هاوینە گرێبەستەکەی کە کۆتایی دێت لە نەسڕ بەردەوام نابێت نازانم من دەمێکە یعنی ئارەزووم دەکرد میسی و ڕۆناڵدۆ وازیان لە یاریکردن بێنایە بەڵام هەر بەردەوام من دەنگ و باسی ڕۆناڵدۆ من ئاگام لێی نییە هەردیجیان ڕەنگە بڕۆی لە یەکێکی تر بپرسی کابراوتەنی ئەوی ژاگای لی نییە بەس دەتوانێت کۆمەڵی هەواڵ و شتت باتێ بەس بەخوا من ئاگام لی نییە و هیچ هەواڵێکی شت نایەمێ کاکە بڕوا ئەڵێ بە ڕای تۆ کام گۆڵ چیە باشە بۆ بەرشۆنە؟ بە ڕای من گۆڵپارێزێک کە بە قاچ یاری کا بۆ تیپەکەی هانزی فلیک زۆر زۆر باشە یەکێک لەو گۆڵپارێزانەی کە من پێم باشە ڕایەی گۆڵپارێزی یانەی ئارسناڵە کە من پێم وایە باشترین گۆڵپارێزە بۆ دیوی بەرشۆنە بەڵام وشی تریش ئەگەر شێواز یاریکردن بگۆڕێ من پێم وایە دیبۆ مارتینێس ئیمیلیانۆ مارتینێز کە لەقەبەکەی دیبۆیە بۆ بەرشەلۆنە یاریزانێکی گونجاو بێ بەڵام من پێم وایە ئەگەر ئێستە گرێبەست لەگەڵ ئیمیلیانۆ مارتینێز بکرێ و فلیک لەسەر ئەم شێوازی یاریکردنەی خۆی بەردەوام بێ شتێکی قورسە پێکەوە بتوانن هەڵکەن بەڵام مانەوە نەمانەوە مارتینێز یەکێکە لە باشترین گۆڵچەکان ئەگەر بەرشۆنە گۆڵچی تری دەست نەکەوێ ئەتوانێت مارتینێز بێنێ بەڵام باشترین بژاردە بۆ مارتینێز چێڵسیە یعنی تۆ تا چێڵسی گەر بگاتە چامپیۆنزلیگ چێڵسی داما و گۆڵچی هەر نییە ئێو بچێتە پریمەرلیگ هەر بە مووچەیەکی بەرز دەمێنێتەوە هەم چێتە چێڵسی بەشدار بێت لە چامپیۆنزلیگا و هەم یعنی چێڵسی ناوێکی ڕاستە بەرشەلۆنە ناوێکی گەورەیە و یعنی قورسایی و سەنگی لە چێڵسی زۆر زیاترە بەڵام بابەتەکە لێرەوەی تۆ لە کوێ بچیت باسی چیزی نیەکرێ وەسفێکرێ بۆندی بۆ نوێکرێتەوە خۆ ئەگەر مارتینێز بێتە بەرشەلۆنە یەکسەر گۆڵچی سەرەکی یعنی بەڵام ئەزانێ ئەگەر لە بەرشەلۆنە چوار یاری غەڵەت کە پێگەکەی لەدەستە بەس لە چێڵسیا بەو جۆرە نیە. کاک دیاکۆ ئەڵێ پێ وایە پێوەری ڕاستی ئەڵێسە لەسەر فابریزیۆ ڕادەوەستێ 100%. 100%. کاکە فابریزیۆ ڕۆمانۆ یەکی تۆپی بەڕازیلی بەگیر هێنا کە گرێبەستەکەی ئەنچیلۆتی ڕابگەیەنێ. ئاگای لە ورد و درشتی گرێبەستەکانە، سیقە و متمانەیەکی وا پەیا کردووە کارگێڕی یانەکان خۆی هەواڵەکەی پێن. هەموو ئیعتیمادێ لەسەر فابریسیۆ ڕۆمانۆیە. شتە ڕاستەکان بەس لای فابریسیۆ ڕۆمانۆیە و فابریسیۆ ڕۆمانۆ کاتێ ئەکەوێتە هەڵەوانێ ئەو شتی دەقیقت پێ ناڵێ ئەڵێ ئەمە شتەکانە. هەواڵەکەت وەکوو خۆی پێ ئەگەیەنێ نایە تەحلیلت بۆ بکا. ئەو هەواڵەکەت ڕۆمانۆ زۆر بە جوانی با بارودۆخی گرێبەستەکان و بارودۆخی هەواڵەکان دەگەینن یەت ناوەڕۆکی بابەتەکە تێگەینن ناڵێ ڕوایە یا ڕوونایە ئەڵێ ئێمە شتەکان لەم پێشهاتانە ڕووی یاوە هەچی تر لەوەی مباپێ هەموو شتێک کۆتایەت بوو بۆ ڕیال مەدرید ئەوەی مباپێ تۆزێ لەسەری کە و کاوتی مباپێ تاوە چوە ڕیال مەدرید و سێشەمە گەشتەکان بۆ بوو ماکرۆن و جەمان داتنە سەر خەت لەوەی مباپێ بەس ئەویش خەتای ڕۆمانۆی تیا نەبوو نا بەڵێ سەرچاوەی هەموویان دیاکۆ گیان سەرچاوەی هەموومان ڕۆمانەوە لەبەرەی ڕۆمانۆ بەێزترین و وردترین سەرچاوەیە. لاوازی ڕیاڵ بۆ گینا بەرشۆنە باسانی گۆڵی لێ دەکرا و بەێزە نەبوو مە وتەی کاک شەهابە. کاک هیوا هەڵەبجەیی کام ڕاهێنەر دێتە ڕۆما بەخوا من وەکو پێم وتن ئەمەش هەمان دۆخی ئەو کۆمێنتەی پێشتر کە باسی لەوە کرد نازانم پرسیارێکی ترم لێکرا دەربارەی چی بوو ئەمیش بۆ کێ بێ بەڕانێک ڕۆما لەبارەی ڕۆناڵدۆ بوو وتی پێشاتەکانی بەردەم ڕۆناڵدۆ چی وتم بەخوا من نازانم من ئاگام لە یەک شتی دەقیق نییە چونکە من شتی دەقیق نەبێ یا لەگەڵ عەقڵی خۆمان یەک نەگرێتەوانێ باسی ناکەم بەڵام بڕۆ لە شوێنی تر پرسە ڕەنگە باسی زۆر شتێ بکەم بۆ ڕانێری ڕۆماش وەکو پێم وتی چەند بژاردەیەک هەیە بەڵام من جارێ بڕوام بە هیچ بژاردەیەک نییە تا ئەو کاتەی ئەنجامی ڕۆما یەکلا بێتەوە بە گەشتن بۆ چامپیۆنزلیگ ئەو کاتە توانم قسەی بکەم بەڵام ئێستاش بۆ ڕانێری ڕۆما هەر خەڵکێکی ترێ بڵێ کێ بێ بە ڕانێری ڕۆما. خواتان لەگەڵ.